وەرگرتن وابەستەیە بە وەزارەتی خوێندنی باڵاوە. ئێمە نوێنەرەکانی وانمان بینیوە، ئەوان هەموو وانە ئیسلامیەکانی شەخوێنن، هەموو وانانە شەخوێنن کە وانەی زانست و بیکاری بابەتەکانی دیکەن. بەڵام ئالێتی وەرگرتنیان ئەوە پەیوەندی هەیە بە وەزارەتی خوێندنی باڵا. ئێمە لەگەڵ وەزارەتی خوێندنی باڵا گفتوگۆمان کردووە، لەگەڵ لیژنەی ئەوقافی پەرلەمانی کوردستانیشە سەر بابەتە گفتوگۆمان کردووە. پشتگیری هەم شێوازی وەرگرتنیان ئەکەین، هەم پشتگیری ئەوەشان ئەکەین کە لە زانکۆکان سیستەمێکیان بۆ دامنرێ پێی کۆمەڵە پەیوەری تازەکە وەربگیرن.